ئما وەکو دەستی سەرپەرشتیاران بەخێراتنی هەموو میوانەکانەکەی نەم چالاکی ئێمە بریتیە دا یەکەمین پێشانگای کشتوکاڵی بووە بەرهەمە کشتوکاڵەکانی سنووری قەزای شارەزوور ئامانجمان لەم ئیشە زیاتر گرنگیدانە بە جوتیارانی قەزاکە هیوادارین کە لەلایەن حکومەتەوە زیاتراوە کاریان پێ چونکە هەموو لایە کەزان کە دەشتی شارەزوور دەشتێکی بەپیتە و هیوادارین ئاوری زیاتر لە جوتیارانی ئەم ناوچێ بدرێتەوە بۆ بەرهەمهێنانی ئەو خۆراکە پێویستەی کشتوکاڵیانی کە ئەتوانرێت لەم ناوچێدا بەرهەم